دەرچوانی دوازدەی ئامادەین. لە بری مامەڵی وەرگرتن لە زانکۆ و پەیمانگاکان بۆ ڕۆژی شەشەم لە دوای یەک لەسەر شەقام و داوای وەرگرتن دەکەن لە زانکۆ و پەیمانگا حکومیەکان. داواکاری ئێمە وەکو قوتابیانی ناڕازی ئەوەی ئەو بڵێنانی کە وەزیر بە خوێندکارانی داوە جێبەجێی کەن و ئێمەش هەمومان لێرە چاوەڕوانی تەواوبوونی کۆبنەوەکە و دەرکردنی بڕیارەکەیان نین. ئامادەبوونمان لێرە بۆ ئەوەیە بزان کە ئەو قسانەی کە ئاکرێ ینی تەنها قسە ئێمە ڕاناگرێ بەڵێنانی ئەو بڵێنانەی کە درراوە چاوەڕێم بکرێتە عمل بکرێتە کردار اینجا ئێمە بگەڕێنە بۆ ماڵەکانمان. داوا دەکرێت سەرجەم دەرچوانی دوازدەی ئامادەی وەربگیرێن و هەلی خوێندن لە زانکۆ حکومیەکان بۆ سەرجەم خوێندکارانی دەرچووی ئامادەی بڕەخسێندرێت. دروشمی ئەمڕۆمان ئەوەیە کە ئەو 45,000 قوتابی کە بەشداری سیستەمەکەیان کردووە دەبێت چاکسازیەکە بۆ هەمویان بێ. نەک بەشبەش بکرێت لە قۆناغێکی نمرەیە کورسی زیاد بکرێت بۆ قۆناغەکانی تر زیاد نەکرێت. ئەحمەد عەلی کە دەرچووی ئامادەیە و کۆنمرەی 89 بە درێژایی خوێندنی پۆلی دوازدە کاری کردووە. بەرهەمی ساڵێک کارکردن بۆ بژێوی ژیان و ڕەنج و ماندووبوونی پۆلی دوازدە بەهۆی ناڕەزایی لە بەرامبەر وەرگرتن لە زانکۆ و پەیمانگاکان لەسەر شەقامە. منەوە خۆم کاتێک پۆلی دوازدە بووم دوکاندار بووم، من لە دوکان دەم خوێن. من کتابەکەی خۆم مەلزەمەکەی خۆم دەبردە دوکان لە دوکان دەمخوێن کە مشتریا لێمیت یەکە دایان هەر شتێ من لە دوکان دەمخوێن. هەر لە دوکان بوومە کۆنمرەی 89.4 شمە دەسێناوە ئەنجە هێشتا مافی من دەخۆن. کورسیمان بۆ کەم دەکەنەوە لە زیاتی زیاد بکرێت. من پەرستاری وەرگیراوم، من خۆم حەزم بە سەرکردم و کە پارە 82 وەرگرتووە ئەم ساڵ قەدرێ زۆر گەوریان کردو کردوتیان 89.9 واتە 7.9 دەرەجە بەرز بووتەوە. دەرچوانی پۆلی دوازدە داوا دەکەن ئەو بەڵێن و بڕیارانەی لە دواین کۆبوونەوەی وەزارەتی خوێندنی باڵا و لیژنەی پەروەردە و خوێندنی باڵای پەرلەمان دراون وەک خۆیان جێبەجێ بکرێن و گرفت و لەمپەریان بۆ دروست نەکرێت. داواکاریەکانمان چیانی هەر کەسەکە بستەوە جێی شایستەی خۆی بەڕاستی زۆر تێکچوونێکی وازە هەیە لە ناو جێیەکان هەموو هەست پێ دەکەن. 76 79 85 یعنی دەرەجەکان زۆر خراپ تێکچووە کە دەرێن بڕۆن سکاڵا بکات و ئەم بەچ سکاڵا بکەم لە کاتێکدا و جیانەی لە بۆم دەکرێتەوە هەمووی کەمترە لە دەرەجەی شایستەی خۆم. ئەمە دوای ئەوەی کە ئەو قسانەی شەو 20مان لەلایەن بەڕێز وەزیرەوە زۆر جێگای دڵی مەیگرت و قسەکانی جێگای خۆی بوو، بەڵام شەرتە ئەوانەی لەوێن دەرن بۆ نمونە سەرۆک زانکۆکان قبولی بکەن وەکو وەزیری قسەکانی لێوەرگرن. ئمە چاوەڕێ 24 ساعتەکە دەکەین کە تەواو بێت بزانی ئایا بڵێنەکانی ئەوەیە بڕیارەکانی بچەست پێێنێت یانش تەنا قسەی دەیکاتە چاومانەوە ینی وەکو خۆڵێکی بکاتە چاومانەوە. ئەم ساڵ بەهۆی پلانی وەرگرتن لەلایەن زانکۆ و پەیمانگا حکومیەکان ژمارەیەکی زۆر لە دەرچوانی ئامادەیی لە هیچ بەش و کۆلێژ و پەیمانگایەک ناویان نەهاتۆتەوە. دەیان دەرچوش کە نمرەی بەرزیان هێناوە لە بەش و کۆلێژی دڵخوازی خۆیان ناویان نەهاتۆتەوە. شەوکەت قادر، گەلی کوردستان، هەولێر.